شەمە ئەڕۆین بۆ تورکیا بە خۆشی چاوی تۆوە، شەمە ئەڕۆین بۆ تورکیا بە خۆشی چاوی تۆوە، لە بۆ ئەو چاوە جوانە و دەشتی مردم سوێن بۆوە، ئەلە بۆ ئەو چاوە جوانە و وەڵا بەرزان سوێن بۆوە. ئای لەسەر باڵا و شەڕیانە شادی هاتی و شاماتی، ئەیکەم بە گوڵ و گوڵزار ئەو ڕێیەی تۆی پیاهاتی، لەبەر ئەو لێوە و بمرم شیرنی دڵی نەباتی، دەشتی کەوتۆتە داوم بەرزان نابێ نەجاتی، جگم یاری قەدباری دەی لێم بەنا عیلاجی، سەد ساڵان یاری من بووی کەی خراپە و لە مندی، یارێکی بێ مروەتە بانگم مەکە ئەفەندی، وەعدی ئایفۆنی پێدام سیم کارتەکەشم نەدی، وەعدی ئایفۆنی پێدام سیم کارتەکەشم نەدی، شەممە دەڕۆی بۆ تورکیا بە خۆشی چاوی تۆوە، شەمە ئەڕۆی بۆ تورکیا بە خۆشی چاوی تۆوە، لە بۆ ئەو چاوە جوانە و لێدە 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 بۆ دەستی حەمە فولکە بڕۆ. ئەی بێنە و بردەی پێناوێ ڕەش بووی لەبەرێ تاوێ، شەیتانی بە نەحلەتکە خۆ بۆ باوەشم باوێ، بۆ مامە ئاسۆیە هەیلم لەبەرێ تاوێ، دەشتی حەمە فلکە تۆم بەیچەوە ناوێ، دەشتی برا گەورەیە ئەوم بەیچەوە ناوێ، شەمەیە لە لوبنانە دەمکوژێ بەو چاوانە، شەمەیە لە لوبنانە دەمکوژێ بەو چاوانە، قەت قەت بەلایە نەڕۆی نەڕۆی بەلای ئەوانە، خول خولۆکە نەکەی بەرزان قورعان ئامانە. بۆ دەریا ڕەواندزی بە یادی کاک وشیار ڕەواندزی و کوڕەکانی. بۆ مستەفای محەمەد فوتکە دڵی جێگری میریا حسێن بژی. ئەی دەڵێن لەو بانە بەرزان شەدەی ئەرزانە، ئەی دەڵێن لەو بانە دەستی شەدەی ئەرزانە، ئەی شەدە قابیلی جوانێ باڵا بەرزانە، جان دەیدەی جان دەیدەی جان دەیدەی. ئەی ئەی بۆ هەلا یاما شیرین هەلا یاما، بۆ هەلا یاما شیرین هەلا یاما، جگەل کۆبۆن و لەیلێ دایا بەلایا، ئەی جان دەیدەی جان دەیدەی جان دەی. ئیجاز لەسەر داوی بێلاب ئیجاز. ئای قامەتی قەد و باڵا و گومانی ڕەوانەوە، لات و چۆتە دەرکە و مردن و وەسانەوە، دووریت بۆتە ئازار و چۆتە دڵ و گیانەوە، دەستڕۆکە یەک بنێرە بۆ شفا و دڵدانەوە، بەڵێ پڕ و بیدعەیە دوورە لە ئیمانەوە، لە لای مامە سۆم و وەختۆ بۆ باڵان، ئەروەی هەنارە نارە نارە دەرد و دەرمانم زارە، هەنارە نارە نارە دەرد و دەرمانم زارە، ئەو جەژنەم ببێ دۆکرد تاڵە وەک زاری مارە، تاڵە وەک زاری مارە. کاکە دەریای داوا مەتعەم داوا جواب. ئای لەم بوارم کەڕوانی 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 مەیدانم بە چۆڵ زانی. ئەی لە کەرکوک وێرانتر بوو بەند و بەستە و گۆرانی تایبەتە بۆ دیلمانی. ئەی بۆ داراوانە خایە ناردوێتی دۆلارانی خۆشە وێمان بەرزانی. ئەی ئەی کوڕانی حەمە فلکە کەشان نادیا لە شانی کەشان نادا لە شانی زەرب ئەی لە بۆ خاڵە بێلافە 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 ئەویشم بە مەرزانی ئەویشم بە مەرزانی. ئەی مامە دەشتیم خۆشەوێ مامە دەشتیم خۆشەوێ نەڵێی ناشی نایزانی نەڵێی ناشی نایزانی. ئەی هەر کاتێ بێ تاقەت بووی هەر کاتێ بێ تاقەت بووی وەرە تۆ بۆ سلەیمانی وەرە تۆ بۆ سلەیمانی. سەرم ئەی جێگر لە خزمەتدایە جێگر لە خزمەتدایە لەگەڵ عەسوەکانی هەر لەگەڵ عەسوەکانی سەرم. ئای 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 گوڵ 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 ئامەسا ئەناری دەسا دەسا گوڵەوە گوڵ ئامەسا ئەناری دەسا دەسا چۆن منی دا بە کوژ ئەو چاو ڕەشە چاو مەستا مستەفا حەزی لێ کرد لەو شادیە چاو مەستا. ئەی. ئەحە زەرب. ئەرەوەی لە بەش ماڵە گەورانە چون دراوسێی خۆمانە ئەمشەو کە میوانم خۆشمەوێ ئەو بەرزانە کاک دەریا ڕەوان دزی نە درۆیە نە بوختانە دڵی جێگیری میدیان یەک یەک ئەو ڕەوان دوزیانە بۆ مستەفا و دەشتی لەگەڵ خاڵە بەرزانە جێگر لایەن میوانە لە پایتەختی کوردستانە هەر ڤۆدگام بۆ تێدەکا هەر ڤۆدگام بۆ تێدەکا بەوەی نێوی قورعانە دەشتی ئاگا لێمان بێ نەبین بە عەرەبانە نەبین بە عەرەبانە گوڵ گوڵ گوڵامەسە گوڵەوە گوڵامەسە ئەناری دەسە دەسە گوڵەوە گوڵامەسە ئەناری دەسە دەسە چۆن منی دا بە کول ئەو چاو ڕەشە چاو مەسە ئەو چاو ڕەشە چاو ئێ. ئێ. ئای کراسێکی لەبەردایە تەنکە وەک بەری مێشێ ئیزرائیل چۆن دڵی دێ ژیانی ئەو کچە بکێشێ دەشتی حەمە فلکە ئەو هەینە دەستە پێشێ لەکوێیە مستەفا دڵی لێمان نەیەشێ بە خۆشی کانی خان بە خۆشی کانی خان بە خۆشی کانی بە خۆشی کانی خان ئەو هەینە دەستمە پێشێ ناوی کانی دەهێنم.